بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە بابەتی ئال و بەیتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ژیان بەسەر ئەبەین باسی زین العابدین و محمد الباقر و هەروەها باسی ئیمام جەعفەری صادق بەشی یەکەممان کرد لە بەشی دووەم هەر لە باسی ئیمام جەعفەری صادقە کە یەکێکە لە ئیمامەکانی ئەهلی سوننەت و جەماعەت ئەوەی کە ئەمڕۆ تەشەیوع دیعایەی ئەکا لەوەی کە مەزهەبی جەعفەریان هەیە یا مەزهەبی سادقیان هەیە یا هەر ناوێک لێ ئەنێن لە مەزهەبی خۆیان یا ئیثنا عەشەری شتانێکی باتیلە کە باسی ئەکەن ئەگەر نا ئیمام جەعفەری سادق خۆی یەکێکە لە ئیمامەکانی ئەهلی سوننەت و جەماعەت لە ساڵی 80ی کۆچی لە دایک بووە لە ساڵی 148 کۆچی وەفاتی کردووە هەر لە مەدینەی پێغەمبەر صلی الله علیه وسلم نێژراوە لە بەقیعە یەکێکە لەو کەسانەی لە ئالوبەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە لە مەدینە لەدایک بووە و لە مەدینەش نێژراوە. محەممەدی باقڕی باوکی زۆر گرنگی بە ئەبوو جەعفەری سادق داوە. ئەفەرمێ لە یەکێک لە مەقولە مەشهورەکانیە محەممەدی باقر ئەفەرمێ إن من سعادة الرجل أن يكون له الولد یعرف فیه شبه خلقه و خلقه و شمائله ئەفەرمێ یەکێک لە سەعادەتەکانی ئینسان ئەوەیە خۆشبەختیەکانی ئینسان کە لە ئەولادی خۆیا وەچەیەک ببینێ کە وەچەکەی لە ڕووی ئەخلاق و لە ڕووی دەموچاو و هەیئەتیەوە و لە ڕووی شەمائیل و ئەخلاقیاتەکانیەوە هەر هەمووی لەم بچێ. ئەفەرمێ من لە کوڕی خۆم جەعفەری سادقا هەموو ئەمانە ئەخوێنمەوە. شەبەهی خۆمی تیا ئەخوێنمەوە لە خەلق و لە خولوق و لە شەمائیلما. بۆیە جەعفەری سادق گرنگیەکی زۆر گەورەی، ئەگەر نا کوڕی تری هەیە ئیمام محەمەدی باقر، گرنگیەکی زۆر گەورە بە جەعفەری سادق ئەدا و ئەبێتە ئەو واریثە گەورەی کە علومێکی زۆر زۆر کۆ ئەکاتەوە و ئەبێتە مامۆسای مامۆسایان یا زانای زانایانی ئەهلی سوننەت و جەماعەت. جەعفەری سادق هیچ ڕەبتێکی بە شیعەوە نییە، هەموو ئەو تەڵەبانەی کە هەنی لە ئەهلی سوننەن و هەموو ئەو مامۆسایانەی کە بوونی هەر لە ئەهلی سوننەن. ئەم ئیختیلافات و ئەم شتانەی کە لە ئەمڕۆیا ئەبینرێ هیچ یەکێک لەوانە لە زەمەنی جەعفەری سادقا تەواجودی نییە. بەڵکو جەعفەری سادق بناغەی مەدرەسەیەکی زۆر گەورەی دانا، مەدرەسەیەکی عیلمی زۆر گەورە کە مەشهورە بەوەی ئەفەرموون لە مەدرەسەی کوفەیە هەموو جارێ ئەیانوت 900 زانای گەورە گەورە لەم مەدرەسە دەرچوون، هەموویان وتویانە سمعت عن جعفر الصادق، هەر هەموویان وتویانە ئێمە تەڵەبەی ئەو بووین و گوێمان لەو بوو. مەدرەسەیەکی تەئسیسی مەدرەسەیەکی عیلمی فیقهی زۆر گەورەی کرد کە دواتریش چوار مەزهەبەکە کە ئێستە خۆمانی لەسەرین پشکێکە هەموویان با بڵێن پشکێکە یان عالەن تەلەبەن یا تەڵەبەی تەڵەبەکانی ئیمام جەعفەری سادقن. ئیمام جەعفەری سادق خێزانەکەی دوو خێزانی هەیە، یەکیان فاتیمەی کچی حوسێنی ئەثڕەمی کوڕی ئیمامی عەلی، یەکێکشیان حەمیدەی بەربەرییە. لە حەمیدەی بەربەری ئیمام موسای کاظم لەدایک بووە کە دواتر باسی ئەکەین. کوڕەکانی تری ئیسماعیل و عەبدوڵڵا و ئیسحاق و محەممەد و عەلی و عەباس و حەسەن و وەلحاڵ ئیسماعیلی کوڕیشی تەریقەیەک هەیە لە ناو شیعەیە ئێستا بە ناو تەریقەی ئیسماعیلی ئەچنەوە سەر ئەو کوڕەی ئەو و تەریقەکانی تری جەعفەریەکان ئەچنەوە سەر کێ؟ سەر ئیمام موسای کاظم. جەعفەری سادق یەکێکە لەو گەورە پیاوانەی کە لە ئەواخیری ئومەویەکان ژیانی بەسەر بردووە لە سەرەتای عەباسیەکان. طبعا هەمیشە لە دوای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم لە دوای خیلافەی ڕاشیدە بە تایبەتی یا لە دوای وەفاتی ئیمام عومەر و شەهیدبوونی ئیمام عومەر ململانێ جارێکیان ئیمام عومەر خەوێک ئەبینێ خەوەکە ئەگەڕێتەوە ئەفەرمێ دەرگایەک هەبوو دەرگاکە شکا پرسیارەکە لە چەندین معبر کە ئەڵێن ئەو دەرگایە ئەی ئیمام عومەر تۆی بۆ ئومەتی ئیسلامی و شکانەکەی مانای کوژرانی تۆیە و کوژرانی تۆ یعنی فیتنە ڕوو ئەکاتە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. واتە بەقای یان زەمانی ئەمان بۆ نەبوونی فتنە تا زەمەنی ئیمامی عومەر. سەرەتای زەمەنی ئیمامی عوسمانیش هەر باشە، بەڵام دواتر تێ فتنە دەست پێ ئەکا. تەسەور کەن لە خولەفای ئومەتی ئیسلامی ئیمامی عومەر شەهید کراوە، ئیمامی عوسمان شەهید کراوە، ئیمامی عەلی شەهید کراوە، ئیمامی حەسەن محاوەلەی شەهادەتی کراوە، ئیمامی معاویە محاوەلە کراوە شەهید کراوە. وەلحاڵ بەردەوام ململانێکی گەورەی سیاسی لەناو ئومەتی ئیسلامیە دروست بوو. بۆیە کۆتایی زەمەنی ئومەویەکان و سەرەتای زەمەنی عەباسیەکان زۆر کەس پێیان وابوو کە ئالوبەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەکەونە ئیسراحەتەوە، چونکە عەباسیەکان نەوەی عەباسی مامی پێغەمبەرن صلی الله علیه وسلم، نەوەی ئیبن عەباسن، عەبدوڵڵای کوڕی عەباس. یەکەمین خەلیفەیەک لە عەباسیەکان کێیە؟ بریتیە لە عەبدوڵڵە الئەسغەر کوڕی محەممەدی کوڕی عەلی سەجادی کوڕی عەبدوڵڵای کوڕی عەباس. واتە لەو وەچەیەوە، لەو سولالەوە هاتن و خیلافەتیان گرتە دەست، بەڵام دواتر هەر خۆیان ئەم عائیلەی عەباسیە ناکۆکیان هەبوو لەگەڵ عائیلەی بڵێن عەبدولموتەلیبە یا عائیلەی تالیبیە با وا بڵێن. بۆیە ئیمام جەعفەری سادق نە لە زەمەنی ئومەویەکانە هەمیشە مەسەلەن مولاحەزەی ئەکا، موراقەبەی ئەکرا، چونکە ئەتباعێکی زۆر زۆری لە جیهانی ئیسلامییا هەبوو، ئەگەرچی یەکێکە لەو مەشایخە گەورانەی کە بە هیچ شێوازێ ململانێی سیاسی نەئەکرد لەگەڵ کەسە، لەگەڵ ئەوە لەگەڵ ئەو ئامیر و ئەو ئەوامیرانەی کە با بڵێن ئەو مەلیکانەی کە هەبوون یا ئەو خەلیفانەی کە هەبوون هەمیشە فەرمان بە چاکە و ڕێگری لە خراپەوەی، بەڵام ململانێی سیاسی لەگەڵ کەسیانا نەکردووە. هەمیشە هەوڵی داوە بەرەیەکی ئیسڵاحی زۆر گەورە هەڵگرێت. لەگەڵ ئومەویەکانا بە هەمان چەشن، لەگەڵ عەباسیەکانیشا بە هەمان چەشن. بۆیە سەیرەکەی لە زەمەنی عەباسیەکانا عەینەن ئیمام جەعفەری سادق یەکێکە لەو کەسانەی کە لە چوارچێوەی ئێوەیە تووشی ناڕەحەتی بێ، تووشی زەحمەت ببێ. ئیمام ئەبو حەنیفە ڕۆژێکیان پرسیاریان لێ کرد وتیان، من افقه من رأیت، کێ لە هەموو کەس فەقیهترە لە فیقهی ئیسلامییا شارەزایە کە تۆ بینیبێت و پێی گەیشتبی؟ فەرمووی، گەورەترین کەسێک کە پێی گەیشتبم جەعفەری سادقە. وتیان، چۆن ئەمە ئەڵێی؟ فەرمووی، جارێکیان ئەبو جەعفەری مەنسوور خەلیفەی دووەمی عەباسییەکان، بانگی کردم پێی وتم ئەمڕۆ میوانێکم هەیە ئەمەوێ کام پرسیارە زۆر ئاڵۆزە کۆی کەیتەوە لەناو مەجلیسا لێی بکەی. ئەڵێ منیش 40 پرسیارم حازر کرد. ئەڵێ کە چووینە ناو مەجلیسەوە دانیشتین سەیرەکەم جەعفەری سادق هات کە مامۆسای خۆیەتی. طبعا ململانێ زۆر زۆرە مناظراتی زۆر گەورە گەورە هەیە لە بەینی ئیمام ئەبو حەنیفە و ئەبو جەعفەری سادقە، تەڵەبە و مامۆستان، بەڵام ململانێیەکی زۆر گەورەی فیکری فیقهی زۆر گەورە کە ئوممەتی ئیسلامی زۆر ئیسفادەی لە مونازەرەکانی ئەو دوانە کردووە، چونکە هەردووکیان دوو فەقیهی زۆر گەورەن. ئەفەرمێ 40 پرسیار، ئەڵێ کاتێک کە لە مەجلیسا دانیشتین ئەبو جەعفەری مەنسوور پێی وت، وتی ئەی جەعفەری سادق تۆ ئەم کەسە ئەناسی؟ وتی بەڵێ ئەوە ئەبو حەنیفەیە ئەیناسم. وتی دەی گوێ بگرە لە پرسیارەکانی. ئەفەرمێ 40 پرسیارم لێ کرد هەر 40 پرسیارەکە ئەیوت ئەهلی مەدینە ئاوا ئەڵێن، ئەهلی عێراق ئێوە ئاوا ئەڵێن، منیش ئاوا ئەڵێم. ئەڵێ لە هەر چلیانە جوابێکی ئەدایەوە کە پرسیاری دواتر بە دوایان نەئەهات، ئەوەستا. چونکە هەر پرسیارێک لەوانە نیقاشی هەڵئەگر، موناقەشەی هەڵئەگر، گفتوگۆی هەڵئەگر، ئەڵێ ڕەئی هەموومانی ئەوت، ئەدیللەی هەموومانی ئەوت، ئەدیللەکەی خۆی لە هی هەموومان بەقوەتر بوو، هەموومانی بێدەنگە ئەکرد. ئەفەرمێ لەم فەقیهترم نەبینیوە لە عەسری خۆما ئەوەندە مەعلووماتی هەبێ و شارەزایی هەبێ. ئیمامی مالیک ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ هیچ چاوێک نەیبینیوە هیچ گوێیەک نەیبیستوە نەهاتووە بە دڵی کەسێکە ئەفضەلتر جە جەعفەری کوڕی محەممەدی سادق جەعفەری سادق ئەڵێ کەس بەم شێوازە نەهاتوو بە خەیاڵیشە لە ڕووی عیلمەوە لە ڕووی عەمەلەوە لە ڕووی وەرعەوە ئەڵێ وەڵڵاهی هەر کاتێ بینیومە چوومەتە خزمەتی ئیمما صائما ئەو قائما ئەو ذاکرا. یا بە ڕۆژوو بووە یا خەریکی نوێژکردن بووە یا خەریکی زیکرکردن بووە ئەوەندە ئەهلی وەرع و عیبادەت و گەورە بووە. بۆیە ئەم کەسە دێت مەدرەسەیەکی عیلمی زۆر گەورە تەئسیس ئەکا، ئەم مەدرەسە عیلمیە ئەبێتە سەرەتایەکی خەیر. تەسەور کەن ئێستا هەرچی مەسەلەن ئیجازاتی عیلمیە وەرئەگیرێ هەرچی بابەتی عیلم کە هەموو ئاڕاستەکان ئەگرێتەوە هەمووی لەناو مەدرەسەکەی ئەمەوە تەنزیم و تەرتیبی وەرگرت. ئوسولی مەداریسەکان هەمووی لە زەمەنی جەعفەری سادقەوە دەستی پێکرد. خاوەنی عیلمێکی زۆر غەزیر. بۆیە ئەم مەدرەسە عیلمیە کە دایئەنێ کۆمەڵێ ئەهدافی زۆر گەورە ئەپێکی. یەکێک لە هەدەفەکان. هەرچی مولحیدینی زەمانی خۆی هەیە هەر هەموویان موناقەشەیان ئەکرێ و هەر هەموویان تەبان ئەو زەمەنە ئیتر بەغدا ئەبێتە سەنتەرێکی زۆر گەورە. ئەبو جەعفەری مەنسوور کە بەغدا دروستەکە ئەبێتە سەنتەرێکی علمی زۆر گەورە، کە سامەڕا دروستەکە ئەبێتە سەنتەرێکی علمی زۆر گەورە. بۆیە گۆڕانکاری زۆر گەورە لە جیهانی ئیسلامیا دروستە بێ. لە هەموو عالەمەوە کێ فەیلەسوف و گەورە بێ ڕوو ئەکاتە بەغدا و عێراق و یەکێک لەو مەداریسانەی کە موناظەرەی ئەکەن و موناقەشەی ئەکەن بریتیە لە مەدرەسەکەی جەعفەری سادق. بۆیە جەعفەری سادق ئیمام جەعفەر لە زگەڵ زۆر کەسە موناظەراتی هەیە، موناظەرەکان نووسراونەتەوە هەندێکی موناظەراتی لەگەڵ مەلاحیدەکانە، مولحیدەکانە هەیە لە زەمەنی خۆیە، لەگەڵ موعتەزیلەیە موناقەشاتی زۆر زۆرە، لەگەڵ ئیمام ئەبو حەنیفەیە بە تایبەتی لەسەر مەسئەلەی قیاس، لەگەڵ حوکمی تەوەسول بە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دوعایە، لەسەر ئەم دوانە زۆر موناقەشاتی گەورەیان هەیە. تەبیبی هیندی گەورە لەو زەمەنە لە ڕووی طبەوە یەت موناقەشەی هەیە لەگەڵیا، زندیقەکان لەگەڵ ئەوا موناقەشەیان هەیە تا ئاستێک تەبعەن لە زەمەنی ئەوا وردە وردە ئیشکالات زۆر دروست ئەکرا لەناو عامەی موسڵمانانا بڵاویان ئەکردەوە، عامەی موسڵمانیان سەرگەردان ئەکرد. بۆیە پرسیاریان ئەکرد، خەڵکێکی عاقڵ هەبوون کە جوابی ئەدانەوە، هاوێنەی ئیمام ئەبو حەنیفە، جەعفەری سادق، ئەم پیاوە گەورانە، سوفیانی ثەوری، سوفیانی کوڕی عویەینە، ئەم پیاوە عەزیمانەی ئوممەت جوابی ئەم کەلیماتانەیان ئەداتەوە. بۆ نموونە پیاوێک ئەبو العوجا، ابن العوجا، یەکێکە لە مولحیدەکان و زەنادیقەکان، لەو کاتایەت ئیشکالیات دروست ئەکا، پرسیار دروست ئەکا لە عالەمی ئیسلامیا بڵاوی ئەکات. یەکێک لەو پرسیارانە کە دروستی ئەکا لە بەرامبەر جەعفەری سادقا موناظەرەیەک ئەکا، بە جەعفەری سادق ئەڵێ ئێوە ئەڵێن لە قورئانا تەثبیتە، ان الذین کفروا بآیاتنا سوف نصلیهم نارا. کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها ئەڵێ ئەم ئایەتە موبارەکە ئەو کەسانەی کە کافرن بە ئایەتەکانی خوا ئەیان خەینە ناو ئاگرەوە ئەیان سووتێنین کە ئەیان سووتێنین هەر جارێ پێستەکانیان سووتا پێستەکانیان بۆ ئەگۆڕین بە پێستی تر پرسیارەکەی دیقەت بدەن لەو زەمانە پرسیارەکە چۆنە و هەتا ئێستش تەبعەن ئەو کەلیماتی مەلاحیدە هەر بەردەوام دووبارە ئەکرێتەوە ئەڵێ باشە ئەو پێستە ئەگۆڕێ بە پێستێکی تر، پێستی دووەم گوناهی چی کردووە هەتاوەکو عقوبە بدرێ؟ پرسیارێکە لە جەعفەری سادق ئەکرێ. جەعفەری سادق ئەفەرمێ هي هي وهي غيرها کە پرسیاری لێ ئەکا ئەڵێ هەمان پێستە و غەیری ئەو پێستەشە. ئەویش ئەڵێ چۆن ئەبێ هەمان ئەو پێستە بێ و غەیری ئەوەش بێ؟ جەعفەری سادق پێی ئەڵێ ئەڵێ خشتێک بێنە لە قوڕ دروستی کە دایبنێ یەکەم جار ئەتوانی دیوارێکی پێ دروست کەی جاری دووەم بیسووتێنە ئەتوانی دیواری پێ دروست کەی جاری سێهەم وردی کەرەوە ئەیکەیتە خاک و ئەیسووتێنیت و دیواری سێهەم و چوارەم و دەیەمیشی پێ دروستەکەی. ئەفەرمێ هەمان پێست خوای گەورە نمونەیەک ئەهێنێتەوە بۆی هەمان پێست خوای گەورە ئەیهێنێ ماددەکەی وەرەگرێتەوە لێی دروست ئەکاتەوە لەبەرئ خودی ماددەیە خودی عقوبە ئەخوا تەسەور کە لەو کاتە عەقڵیەتێکی وەها بتوانێ بەرامبەر بەم مەلاحید و زندیقانە بوەستێتەوە تەنها جەعفەری سادق لە فیقهێکی گەورە لە عەقڵێکی گەورە مامەڵە لەگەڵ ئەم مولحیدانە ئەکا. بڕوا ئەکەن هەرچی ئەوەی ئەمڕۆ کافری ئەمڕۆ ئەیڵێ کافری پێشتر وتویەتی ئەمانە کاوێژ ئەکەن ئەمانە ئێست یەک شتیان نیە تازە بێ هەموو هی ئەوانەی پێشووە کە ئەیڵێنەوە دووبارە و سێبارە و دەبارەی ئەکەنەوە بۆیە جەعفەری سادق بە خاوەنی موئەسیسەی یان با بڵێن بە موئەسیسی مەدرەسەی عەقڵ دائەنرێ کە لە ئوممەتی ئیسلامیا فیقهی ئیسلامی زۆر گەورە کرد تەبعەن فیقهەکەی ئەو لە سێ تەبعەن فیقهی هەموو ئەهلی سوننە و جەماعە ئاوهایە، فیقهەکەی ئەویش هەر هەمان چەشنە. مەسدەرەکانی ئەم فیقهە بریتیە لە قورئانی پیرۆز، سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ ئیجماعە. لەسەر مەسئەلەی قیاس کێشەی هەیە، بۆیە هەر قیاسێک دەق نەهاتبێ لەسەری، واتە لەسەر عیللەتەکەی لە شتی یەکەما، ئەوە بابەتێکی فیقهی قووڵە یا ئوسوولی قووڵە، ئەفەرمێ ئەو ئەو قیاسە وەرناگرێ، واتە هەموو قیاسێک وەرناگرێ. مەسەلەن ئیمام ئەبو حەنیفە مەدرەسەی عەقڵە هەموو قیاسێکی پێ قەبوڵە و هەموو قیاسێکی پێ قەبوڵ نییە لەگەڵ لە کاتێکشا مامۆستا و تەلەبە یەکترن بۆیە ئەساسی فکرە فقهیەکەی ئەو بە هەمان تەرتیبی ئەساسی فقهی مەزهەبی ئەهلی سوننە دامەزراوە. ئەو فقهەی کە ئێستا جەعفەرەکان بەدەستیانەوەیە ئایا ئەو فقهە فقهەکەی ئیمام ئەبو جەعفەری سادقە؟ ئەبەدەن هیچ ڕەبتێکی ئەم فیقهە جەعفەریەی کە ئێستا ئەمڕۆ لەبەردەستایە هیچ ڕەبتێکی بەو فیقهە جەعفەریەوە نییە کە ئیمام جەعفەری سادق دایناوە. کۆمەڵێک کتێبی زۆر زۆر نووسراوە لە هەموو علومەکانا وتویانە ئەمە هی ئیمام جەعفەری سادقە. ئەسەح وایە کە ئەوان هەمووی مەنسوبن، نیسبەت دراونەتە پەنای ئەو، ئەگەرنا لە عیلمی طبە، لە عیلمی جفرەیە، لە عیلمی کیمیایە، لە فیزیا، لە هەرچی علومایە کتێب نووسراوە وتویانە هی ئیمام جەعفەری سادقە. ئەرجەح وەهایە ئەو کتێبانە تەسبیت نابن، بەڵکو ئەو کتێبانە زۆرینەیان زۆرینەیان ئەو کتێبانە بە مەنسوب دائەنرێن، تەبعەن زانایان هەندێکیان کتێبیان نووسیوە، هەندێک کەسیش لە زەمانی خۆیا بۆی کار و کەسابەت کا و پارە پەیا کا کتێبی نووسیوە و ناوی عالمانی لەسەر نووسیوە بڵاوی کردۆتەوە، دواتر پێیان پێی زانراوە، بەڵام فەترەیەک ڕۆشتووە، بۆیە لە مەختوتاتا ماوەتەوە، کە ماوەتەوە هەندێ جار نیسبەت ئەدرێتە پەنای ئەو گەورە پیاوانە بە هەڵە ئەژمار ئەکرێ و بە کتێبی ئەوان دانانرێ. کۆمەڵێک کەلیمات و مەقالاتی زۆر گەورەی هەیە ئەم پیاوە، کۆمەڵێ دوعای زۆر گەورەی هەیە، ئەمانە کە لە کوتوبی ئەهلی سوننە ثابتن، بە نەقڵ ڕیوایەت کراون، چونکە عەرزم کردن ئیمامی بوخاری لە ئەدەب المفردا شتی لێ نەقڵ ئەکا، ئیمامی شافعی لە ئوممە شتی لێ نەقڵ ئەکا، ئیمامی مالک لە موەتەئا لێوەی نەقڵ ئەکا، مامۆستای هەمووان بووە، هەمووان شتی لێ نەقڵ ئەکەن. بۆیە ئەفەرمێ کەسێک هاتە لای وتی، یا ابن بنت رسول اللە اوصنی، ئەی کوڕی کچی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئامۆژگاریم بکە. هەندێک فەرموون ئەم قسەیە حەسەنی بەصری هاتە لای و ئەم پرسیارەی لێ کرد، فەرمووی، اطع من احسن الیک، ئیتاعەی ئەو کەسە بکە کە چاک بووە لەگەڵتا، مەبەستی لە رب العالمینە، ئیتاعەی خوا بکە جل جلالە. فان لم تطعه ئەگەر ئیتاعەی خوا ناکەی هەر نایکەی فلا تعصی له امرا دەی سەرپێچی مەکە قەینا ئیتاعەشی مەکە بەڵام سەرپێچی مەکە فان لم تطعه وعصیت ئەگەر هاتوو ئیتاعەشت نەکرد عصیانیش هەر کرد عصیانی ئەمرەکانی کرد فلا تسکن داره لە زەوی خوایە دامەنیش ئەگەر هەر لە زەوی خواشا دائەنیشی ڕزقی خوا مەخۆ. ئەگەر هەر ڕزقی خواش ئەخۆیت و لە ماڵی ئەویشا دائەنیشیت و عصیانیشی ئەکەیت و بە گوێشی ناکەی، فاعد له جوابا فلیکن صوابا، دەی جوابێکی بۆ حازر کە لەو ڕۆژەی کە بە حزوری ئەگەیتەوە بزان چی جوابی خوا ئەدەیتەوە. ئێمە هەموومان خوا جل جلالە ئیحسانێکی زۆر گەورەی لەگەڵا کردووین. نیعمەتەکانی خوا ئەوەندە بەسەرمانەوە گەورەیە ناژمێررێن. تەسەور کە ئەگەر کەسێکمان. نەخۆشیەکی هەبێ بچێتە لای دکتۆرێک دکتۆرەکە نەخۆشیەکەی بدۆزێتەوە چارەسەری کە لە چەندین مەجلیسا باسی ئەکەم چوومە لای فڵانە دکتۆر ئاوا عیلاجی کردم ئەوەی بۆ دانام ئەو فەحسەی بۆ کردم باشترین دکتۆرە لەوە ئەچێت چاو ئێشەیەکت بوو بێ ئەو عیلاجی کردبێ بەڵام بیرت لەو ئیحسانەی خوا نەکردوێتەوە کە بە هەموو عومری تۆ چاوی ساغ و زیندووی پێداوی لاشەی ساغی پێداوی پێ عەتا کردووی باشترین ئیحسان ئیحسانی ئەوە. دەی گوێڕایەڵی بکە، دە عیسیانی مەکە، دە لە زەوی ئەوا مەبە، دە ڕزقی ئەو مەخۆ، دە ئەگەر ئەمانە هەر ئەکەی، دە جەواب حازر کە بۆ ئەو ڕۆژەی بە لیقای ئەگەی. سوفیانی ثەوری، تەبعەن ئەم پیاوە گەورانە هاتوون فیقهی ئیسلامیا قسەیان کردووە، لە فیقهی ئیسلامیا قسەیان کردووە، لە کەشفیاتی پشت فیقهی ئیسلامی کە پێ ئەڵێن مەعنای عیبادات یان مەقاسیدی مەقاسید. هاتوون لەمانەشا قسەیان کردووە. سفیانی ثەوری ئەفەرمێ پرسیارم لێ کرد لە حەجا وتم بۆچی خوا جل جلاله لە کەعبە نزیک نابێتەوە لە کاتی حەجا لە عەرەفات نزیکە بێت؟ خۆی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ الحج عرفە، ڕوکنی ئەساسی حەج عەرەفەیە. من لا عرفە له لا حج له، هەرچ کەس عەرەفە نەکا ئیتر حەجی بۆ نانووسرێ. ئەساسی حەج بریتیە کۆڵەکەی حەج بریتیە لە عەرەفات. ئەڵێ پێم وت وتم بۆ خۆ عەرەفە لە ناو حەڕەمی مەکیە نییە لە دەرەوەی حەڕەمی مەکیە ئەی بۆ ئەم مەوسیمە گەورە و ئەم خەڵک کۆبوونەوە هەر هەمووی لە ناو حەڕەما نەبوو؟ ئەڵێ ئەویش فەرمووی فەرمووی ئەوە ئەسراری تیایە خوا جل جلاله عەرەفەی داناوە بە دەرگا ئەمەش ماڵەکەیەتی حەڕەمیش حەرەسەکانیەتی بۆیە ئینسان کاتێک کە ئەچێتە عەرەفات یەکەم جار لە عەرەفات لە بەردەم دەرگای خوایە ئەوەست لەوێ خوا ڕەحم و بەزەیی بەسەرا دائەبارێنێ ئینجا یەتە موزدەلیفە لە موزدەلیفە خوا ئەوەندەی تر ڕەحم و بەزەیی بەسەرا ئەبارێن و قەبوڵی ئەکا ئینجا ئەم کەسە بۆ ئەوەی بچێتە حزوری خوا چۆن ئەچێتە حزوری خوا حەیوان سەرەبڕ ئینجا دوایی هەموو مەناسیەکانی تەواوکا ولیطوفوا بالبیت العتیق ئینجا دوای ئەوە یەت بە بەیتی عەتیقا هەڵئەسوڕێ ئەڵێ پێم وت ئەی بۆچی لەو ڕۆژانە بە ڕۆژوو نابی ئەوانەی کەوا لە حەجان بۆ بە ڕۆژوو نابن؟ فەرمووی میوانی خوا لەو ڕۆژە نابێ بە ڕۆژوو بێ. ئەوانە ایام اکل و شرب، ڕۆژانی خواردن و خواردنەوەن. ئەبێ بخۆن و بخۆنەوە لەبەرئەوەی میوانی خوان جل جلالە. تەسەوری ئەم وردەکاریە بکە لە مەوسیمی حەجا ئەم بەو شێوازە ئەیبینێ. بەم شێوازە ڕوئیەتی هەیە کە لەوێ ئەوە دەرگای خوایە هەموو ئەو عەبدانە وەستاون لە عەڕەفاتا بەر ڕەحمەتی خوا کەن خوا لێیان خۆشەبێ یەنە موزدەلیفە تەواو پاک ئەبنەوە ئینجا دواتر ڕەجمی شەیاتین ئەکەن کەئەنەما تەواو خۆیان نەجات دا خۆیان تەواو پاک کردەوە حەیوانەکانیان سەر ئەبڕن یەنەوە بۆ دەوری کەعبە تەوافەکانیان جێبەجێ ئەکەن کەئەنەما ئەخیر جار کە یەنەوە ناو کەعبە ئیتر ئەمانە میوانی خوای گەورەن زۆر بە تایبە خوا جل جلالە بە تایبە سەرپەرشتی ئەمانە ئەکا و عەفویان ئەکا سەیری ئەم نەزەریاتانە کە لەم پیاوە گەورانە کەوا دەر ئەکەوێ حیکمەتی ئەم پیاوە زۆر گەورەیە ئەبو نوعەیم باسی ئەکا لە حلیە الاولیاء ئەفەرمێ هەندێ جار کەلیمات بەسەر زمانیا تێ ئەپەڕی مجرد ئەو کەلیماتانەی کە تێ ئەپەڕی کەلیماتی حیکمەت بوو ئەڵێ جارێک لە یەکێک لە مەوسیمەکانی حەجا ئەبو جەعفەری مەنسوور چوو بۆ حەج ئەڵێ ئەو ڕۆژە مێش زۆر زۆر بوو ئەڵێ مێژەکان طبعا مێش لە عەرەبیا پێوتێ ذباب ذباب بە معنای ذب ئابە یعنی چەند جار دەریکە یێتەوە ذب دەری ئەکەی ئابە ڕەجع ئەگەڕێتەوە سەرت ئەڵێ کۆمەڵێ مێش ئەهاتن زوو زوو پێوەی ئەنیشتن ئەویش دەری ئەکردن هەم ئەهاتنەوە دەری ئەکردن هەرچی باوەشێنی ئەکرد محاوەلە ئەکرد مێشەکان لە کۆڵی نەئەکەوتن. ئەڵێ لەو کاتە قەدەرن ئەبو جەعفەری ئیمام جەعفەری سادق لێوە تێپەڕی ئاگای لەم حاڵەی ئەبو جەعفەری مەنسوور نییە ئەڵێ پێی وت ئەی ئیمام ئەڵێن تۆ پیاوێکی حەکیمی چ حکمەتێک هەیە خوا دروستی کردو لە مێش فەرمووی خوا جل جلاله بۆیە خەلقی کردووە لیذل بها لیذل بها الله الجبابرە بۆی خوای گەورە ئەو کەسە جەبار و متەکەبیرەکان سەرشۆڕ کا پێی. ئەڵێ هیچ دەنگێکی نەکرد سەری شۆڕ کرد، ئەبو جەعفەری مەنسوور تێگەیشت کە ئەم پیاوە قسە لە خۆوە ناکات لە حیکمەتەوە ئەیکا. مێشەکەش فیعلەن بۆ ئەوەیە گەورە بی خەلیفە بی هەرچی بی زەلیلت ئەکا. جاری وایە مێشێکی بچووک تۆ تەواو ئەکا. ئیمامی ذەهەبی قسەیەکمان بۆ ئەگێڕێتەوە لە سیەر اعلام النبلاء ئەیکەمە کۆتایی دەرسەکە لە دوعای ئەم پیاوە گەورەیە. ئەڵێ ئەبو جەعفەری مەنسوور ئەگەرچی لە ئالی عەباسە، نزیکە لە ئالی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم، بەڵام زۆر ئەترسا لەوەی جەعفەری جەعفەری سادق ئینقلاب کا بەسەریا، چونکە جیهانی ئیسلامی هەموو ئیتیجاهی عیلمەکەی بەرەو ئەو ئەڕۆشت. بۆیە ئەڵێ جارێکیان یەکێک لە خەدەمەکانی بانگ کرد وتی ئەگەر خوا بمکوژێ ئەگەر جەعفەر نەکوژم، هەرچی سەیرەکەم ڕۆژێ ئینقلابێک ئەکا بەسەرمان. ئەڵێ پێی وتم بڕۆ بۆم بانگ. ئەڵێ منیش چووم پێم وت وتم ئاگات لە خۆت بێ هەستەکەم وەزعی تۆ لە باشیا نەبێ خەلیفە تۆ زۆر لە تۆ تووڕەیە وەرە بەرەو لای خەلیفە. ئەڵێ کاتێک کەوتە ڕێ لە ڕێیا هیچ قسەی لەگەڵ منا نەئەکرد بەڵام جلێکی زۆر جوانی لەبەر کرد خۆی شۆرد ئەڵێ لەگەڵما هات لە ڕێیا هەر زمانی ئەجوڵان. ئەڵێ کاتێ کە چووینە ژوورەوە ئەو لەبەر دەرگا وەستا چوومە لای خەلیفە وتم ئەوەتا جەعفەری سادق هاتووە ئەڵێ جارێکی تر وتی قتلنی اللە قتلنی اللە ان لم اقتله خوا بمکوژێ ئەگەر نەیکوژم با بێتە ژوورەوە. ئەڵێ کە پێکەوە چووینە ژوورەوە لەگەڵ جەعفەری سادقا سەیرم کرد ئەبو جەعفەری مەنسوور هەستایەوە لەبەری زۆر ئیحتیرامی لێگرت ڕێزی لێگرت لە پەنای خۆیا داینا. ئەڵێ داوای کرد عەترێکی گرانبەها بوو هێنای خۆی ڕیشی ئیمام جەعفەری سادقی پێ چەور کرد و پێ بۆن خۆش کرد. ئەڵێ زۆر سەرم سوڕما لەمە. ئینجا داوای لێ کرد هەرچیت ئەوێ من بۆ جێبەجێ ئەکەم. وتی وەڵا هیچ شتێکم ناوێ بەس ئەهلی مەککە و مەدینە چەند ڕۆژێکە عەتیەیان تەئخیر بووە. معاشی مانگانەیان چەند ڕۆژێکە یا ساڵانەیان چونکە عەتیە لە دەوڵەتی ئیسلامییا ساڵانەیە لە زەمەنی خیلافەی عەباسیشا شەش مانگ جارێکە. وتی عەتیەیان تەئخیر بووە. عەتیەکەیان بۆ بنێری وتی هەر ئێستە بەسە ئەمری تۆ عەتیەیان بۆ ئەنێرم تۆ شتم لێ داوا کە وتی هیچ شتێکم نیە داوای کە ئەڵێ ئیحترامێکی زۆری کرد و دوایی زۆر بەڕێزەوە بەڕێ کرد تا لای دەرگاکە خادیمەکەش ئەڵێ کەوتمە شوێنی وتم بۆ خاتری خوا ئەبوو جەعفەری مەنسوور وەڵاهی لە نێو چاوی ئەم پیاوە تەنها کوشتنی تۆم ئەبینی ئەوە تۆ لە ڕێیا چیت وت زمانە جووڵان ئەم پیاوە ئاوا گۆڕانکاری بەسەرا هات. وتی وەڵاهی دوعایەکم کرد دوعاکە ئەمە بوو اللهم احرسنی بعینک التی لا تنام خوایە خۆت بمپارێزە بەو چاوانەی خۆت کە قەت چاوانێک کە لایقن بە تۆ کە قەت خەویان بەسەرا نایە بە ڕوکنی خۆت و بە پەنای خۆت بمپارێزە ئەو پەنایی کە هەچ کەسێ چووە پەنای ئیتر نەجاتی ئەبێ. بە قودرەتی خۆت، واحفظنی بقدرتک علیه، خوایە گیان بە قودرەتی خۆت بمپارێزە لە بەرامبەر ئەوە، ولا تهلکنی، خوایە گیان تووشی هیلاکەتم مەکە، وانت رجائی، بەس تۆ ڕەجای منی. رب کم من نعمة انعمت بها علی، خوایە چەند نیعمەت هەیە تۆ بەسەر منا دات باراندووە، قل لک عندها شکری، بەخوا خوایە گیان زۆر شوکری کەمم کردی لەسەر نیعمەتەکان. وکم من بلیة ابتلیتنی بها قل لها عندک عند قل لک عندها صبری، خوایە گیان چەند نیعمەتی گەورە گەورە بەڵای گەورە گەورەت بەسەرا داباراندم من لە هیچ دانێکیانا سەبرم نەبوو. ئەی ئیلاهی یا من رآنی علی المعاصی فلم یفضحنی، ئەی ئەو پەروەردگارەی کە منت چەند جار بەسەر گوناهەوە بینی و فەزحت نەکردم. جا ئەو کەلیمەیە زۆر گەورەیە لە ڕاستیا، ئینسان چەند جار خوا بەسەر گوناهەوە تۆ ئەبینێ فەزحت ناکا. درۆ ئەکەی لە مەجلیسا بە درۆت ناخاتەوە. گوناهەکەی ئەنواع جۆری گوناه فەزحت ناکا، ئاشکرات ناکا، کەشفت ناکا، ئەتشارێتەوە. بگرە لەو کاتەی کە دوعاکە ئەکەی ئۆکسجینەکە کە هەڵی ئەمژی هوی خودایە، خودا هەر ڕەحم و بەزەیی خۆی بەسەرتا دائەبارێنێ. ئەفەرمێ، یا ذا النعم التی لا تحصی ابدا، هۆ ئەو پەروەردگارەی خاوەنی ئەو نیعمەتانەی کە قەت لە ژمارە نایەن. یا ذا المعروف الذی لا ینقطع ابدا، ئەی ئەو پەروەردگارەی کە خاوەنی کۆمەڵێ مەعروف و چاکەکاری بەسەرمانەوە کە قەت ناپسێ و نابڕێ و تەواو نابێ. اعنی علی دینی بدنیای، خوایە گیان بەهۆی دونیامەوە هاوکاری بکە دینداری بکەم. وعلی آخرتی بتقوای، خوایە گیان هاوکاریم بکە بۆ کاروباری ئاخیرەت بڕۆم بەو تەقوا و خواناسیەی کە هەمە. واحفظنی فیما غبت عنه، خوایە گیان بمپارێزە لەو شتەی کە من تیایا نەبووم و ئاگام لێی نییە. ولا تکلنی الی نفسی فیما خطرت، خوایە گیان ئەو شتانەی کە دێن بە دڵی منە مەمخەرە دەستی خۆم، لە دەستی خۆتا خوایە گیان کاروبارم بهێڵەرەوە. یا من لا تضره الذنوب ولا تنقصه المغفرە، ئەی ئەو پەروەردگارەی کە گوناهەکان زەرەر بەو نادەن، لێخۆشبوونی ئەویش هیچ لە موڵکی ئەو کەم ناکاتەوە، اغفر لی، خوایە گیان لێم خۆش بە ما لا یضرک، ئەوەی کە هیچ زەرەرێ بە تۆ نادا و هیچ نەقص ناکا لە تۆ لێم خۆش بە یا رب العالمین. واعطنی ما لا ینقصک، خوایە ئەوەی کە لای تۆ نەقص ناکا بە هیچ شێوازێ پێم عەتا کە. یا وهاب، ئەی ئەو پەروەردگارەی کە وەهابی ئەبەخشی بە بێ داواکردن، اسألک فرجا قریبا، خوایە گیان داوای دەرگاکردنەوەیەکی زۆر نزیکت لێ ئەکەم، وصبرا جمیلا، سەبرێکی جوانم پێ عەتا کە، والعافیە من جمیع البلایا، خوایە عافیەتم بدەرێ لە هەرچی بەڵا و موسیبەتە بمپارێزە، وە خوایە گیان شوکری عافیەتیشم پێ ببەخشە دواتر بتوانم شوکر لەسەر ئەم چاکەی تۆ بکەم. ئەڵێ ئەم کەلیماتانەم وت کە هاتمە ژوورەوە، ئەم کەلیماتانە لەبەر کە ئەی غوڵام لە بەرامبەر هەموو ملوک و هەموو جەبابیڕەیا کاتێک کە وەستایتەوە بیانڵێ خوا خۆی ئەتپارێزێ. دیقەت بدە لەم تەضەڕوع و لەم زەلیلەی لە حزوری خوایە کاتێک کە ئەچێتە لای کەسێکی جەبار و متەکەبیر چۆن مامەڵە ئەکا و خوا جل جلاله چۆن بەرامبەرەکەی بۆ نەوی ئەکا. ئەمانە پیاوانێک بوون پیاوانی ڕۆحن، پیاوانی دڵن، پیاوانی فیقهن، ئەمانە ئال و بەیتی پێغەمبەرن صلی اللە علیە وسلم، ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر گەورەن. سەری ئیمامی عومەر کەن رضی اللە تعالی عنه ساڵێک باران نابارێ، باران نابارێ و خەڵکەکە هەمووی محتاجی باران، نوێژی بارانە ئەکەن، یەت لە پەنای کەعبە تەوەسول ئەکا، نەک لە پەنای کەعبە لە مەدینە تەوەسول ئەکا بە کێوە بە عەباسی مامی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم. فەرمی یا ئیلاهی هەتا پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ژیانا بوو داوامان لەو ئەکرد دوعای خێری بۆ بکردینایە و بارانمان بۆ بارێ، ئێستا ئەومە لە ناوان نەماوە ئەمە مامیەتی، ئەوە عەباسی مامیەتی، یا ئیلاهی داوات لێ ئەکەم بە مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە بارانمان بۆ بارێن. دیقەت بدەن عولەما زۆر قسەیان لەسەر ئەمە کردووە کە تەوەسول ئایا بە ئەحیا و ئەموات ئەکرێ یا تەنها بە ئەحیا ئەکرێ؟ مهم بابی تەوەسول بابێکی فقهی خلافیە ڕەبتی بە عەقیدەوە نییە وەکو زۆرێک لە فیرقەکان ئەیڵێن ئەو بابەتێکی ترە. گرنگ دیقەت بدە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەندە لەناو ئەصحابە گەورەن بۆ کاتی باران باران ئەوان ئەخەنە پێشەوە لعل رب العالمین دەروی خێر لە ئومەت کاتەوە. ئەمانەی کە عەرزتان ئەکەم هەر یەکێک لەمانە ئەمە فیکری ئەهلی سوننەت و جەماعەتە بەرامبەر بە ئال و بەیت نەک ئەو فیکرە ضالەی کە زیادەڕەوی کە لە حقوقیانە وەکو شیعە یا کەمتەرخەمی کە وەکو هەندێک لە ئێمە گوێ نەدەین بە ئال و بەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم. بەعەکسەوە ئال و بەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم لە دڵی ئێمە زۆر گەورەن زۆر شیرن واجبی مەحەبەتە بەرامبەریان. ئێمە سەڵەوات لە هەموو نوێژەکە لە دیداریان ئەدەین، داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار بەر شەفاعەتی پێغەمبەرمان بخا صلی اللە علیە وسلم و بەر شەفاعەتی ئال و بەیتی پێغەمبەرمان بخا صلی اللە علیە وسلم. خوایە لێت ئەپاڕێین لێت ئەلاڵێینەوە لە هەرچی گوناهمانە ببورە یاڕەبی خوایە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کردومانە عەفومان کە گوناهێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە ئیلاهی لێمان خۆش بە لەو گوناهانەی کە عسیانمان کردی تۆ ئێمەت بینی و ئێمەش لەسەر عسیانەکە بەردەوام بووین تۆمان بیر کەوتەوە وازمان لە گوناهەکان نەهێنا یا ئیلاهی عەفومان کە یا ئیلاهی بەزەیی بەسەرمانا ببارێنە یا ئیلاهی کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە ئیلاهی چۆن مانگی ڕەمەزانت بە قسمەت کردین یا ئیلاهی ئاوا دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە ئاوا عەفو و عافیەت بەسەرمانا بنێرە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە قبوڵی خۆتمان بدەرێ یا اکرم الاکرمین ڕەزامەندی خۆت بەسەرمانا ببارێنە یا رب العالمین یاڕەبی خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە لە تۆ ڕازین و تۆ لەوان ڕازیت یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت گرفتەکانی دنیامان چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە ئەومان کێشە و گرفتێکی هەیە یا ئیلاهی تۆ بۆی چارەسەر کە ئەومان ماڵی نائارامە ماڵی ئارام کە ئەومان یا ئیلاهی دڵی نائارامە دڵی ئارام کە یاڕەبی خوایە وڵاتمان ئارام کە گەڕەکەکەمان ئارام کە مزگەوتمان ئارام کە ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئارام کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە فتنەی کەفەرمان لێ دوور خەرەوە یا رب العالمین خوایە تۆ خۆت ئاگات لێیە دەوڵەتانی کافران هەر هەموو بە شانازیەوە بەرامبەر بە ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەستن یا ئیلاهی تۆ خۆت بە هانامانەوە وەرە لوتیان بشکێنە یا رب العالمین فیتنە بخەرە ناو خۆیانەوە یا اکرم الاکرمین یا ربی خوایە کار و باری سەر زەوی بخەرەوە دەستی موسڵمانان یا رب العالمین عەدالەتی خۆت بە ئومەتی ئیسلامی بسپێرەوە بە ئەهلی سوننەت و جەماعەت بسپێرەوە یا رب العالمین یا ربی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە دەرگاکانی خەیری خۆت بەسەر ئومەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم بکەرەوە یا رب العالمین. خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئەهلی غەززەیا ببارێنە یاڕەبی خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر هەموو موسڵمانانی جیهانا ببارێنە لە هەر شوێنێ هەن لە هەر جێگایەک هەن لە هەر سجنێک هەن یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەریانا ببارێنە یا رب العالمین یاڕەبی خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە یا ئیلاهی لە گوناهی خۆشەویستانمان ببورە، لە گوناهی هاوەڵانمان ببورە، لە گوناهی مامۆسا و قوتابیمان ببورە، یا ئیلاهی داوات لێ ئەکەین هەر کەس پیاوەتێکی لە ژیانا لەگەڵا کردوین یا ئیلاهی لە گوناهیان ببورە، یا ڕەبی خوایە هەرچ کەس ئەهلی ئیحسان و چاکەیە بەسەرمانەوە لە گوناهی هەر هەموویان ببورە یا رب العالمین، یا ڕەبی خوایە دەرگاکانی خەیر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین، زەلیلی ناو گوناهەکانمان مەکە، زەلیلی دەستی زاڵمانمان مەکە، زەلیلی ناو. نەخۆشیەکانمان مەکە زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی دەستی مرۆڤەکانمان مەکە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە بە عیزەتەوە بمان ژیەنە بە عیزەتەوە بمان مرێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت و ڕەحمەتی خۆت بە مەغفیڕەتی خۆتەوە یا ئیلاهی موحاسەبەمان کە و حیسابمان کە یا رب العالمین یا ڕەبی خوایە دەرگاکانی بەهەشت بەسەرمانا بکەرەوە قبوڵمان کە لای خۆت یا رب العالمین لە ئاسمانەکان وەرمان گرە لە زەوی قبوڵمان بدەرێ لەسەر زمانی موسڵمانان زیکری خەیرمان بهێڵەرەوە یا رب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بەناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت لە ئەهلی عیلم و وەرع و تەقوا قەبوڵمان کە لە ئەهلی خواناسی و تاعەت وەرمان گرە بەخوا پەروەردگارا ئەگەر ئێمە ئەهلی شەو نوێژ نەبین یا ئیلاهی وا ڕەمەزانە و هەموو ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆتە ئەهلی شەو نوێژ یا ئیلاهی دەرگاکانی شەومان واڵا کردووە تۆش دەرگاکانی ڕەحمەت بەسەرمانا واڵا کە ئەگەر ئەهلی قورئان نەبین یا ئیلاهی هەموو ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەم ڕەمەزانە ڕووی لە قورئانە یا ئیلاهی نوری قورئان بخەرە دڵی ئومەتەوە یا رب العالمین یا ئیلاهی ئەگەر ئەهلی بەخشندەیی نەبین هەموو ئومەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم وا ئەبەخشێ یا ئیلاهی داوات لێ ئەکەین کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە ڕزقی حەڵاڵی خۆت بەسەر ئومەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت تۆ خۆت سەرپەرشتیمان کە، مەمان دەرە دەسی خۆمان، تۆ خۆت کارەکانی ژیانمان بۆ جێبەجێ کە، تۆ خۆت یا ئیلاهی کارەکانی ئاخیڕەتمان بۆ جێبەجێ کە. ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیە وسلم، سڵاوی ئەم مەجلیسەی ئێمە یەک یەک بگەیەنە بە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بە زەوجات و خێزانی پێغەمبەر صلی اللە علیە وسلم. یا ئیلاهی یەک یەک ناومان لە خزمەتی پێغەمبەرا بێنە صلی اللە علیە وسلم یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت ڕەحمەتی خۆت بەسەر هەموو ئەولیا و ئەتقیا و عولەمای ئەم میللەتا ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت هەر هەموومان لە بەهەشتا کۆکەرەوە. بە حزوری پێغەمبەرمان صلی اللە علیە وسلم شاد کە آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای گەورە لێمان قبوڵ کە.